ئەی حەز دەکەم لە تاریکی دانیشم بە تەنیا بم، هەی دوور بم لە قسەی خەڵکی، لە ژیانی خۆم دڵنیا بم. هەی خۆشی لە خۆم نابینم هەتا لەسەر دنیا بم، خوایە گیان بۆچی دەبێ من لە ژیان ئاوا بم؟ خۆشی بۆتە دوژمنم، دایم دۆستی عەزابم، سیقە بە هیچ کەس ناکەم هەتا ئەو ڕۆژەی مابم. گەر لە دڵەوە باش نەبم بۆ بە ناوە مەلابم، ئەگەر دڵم خۆش نەبێ بۆچی مەگەر گەدابم؟ دۆستی ئێستا دوو ڕووە، زۆر جار وەی دەگۆ بابم، یەکێک بۆ من نەسوتێ بۆچی من بۆی چرابم؟ بە قورحان خەم و خەفەت بوویتە هاوڕێی جەنابم، بۆ سەید هیمدادی باش دەیڵێم مەحتەل نابم، بۆ مەمۆ تا تۆیا گوێ بگرە بابی بابم. هەی باڵات وەکی لاولاوان، لێوت وەکی قەنداوان، هەی دەڵێی جادوو ساحیری، ڕام دەکێشی بە چاوان. هەی لەسەر سەرت دەگێڕم ئیسکان لەگەڵ باداوان، لە خۆڕا لێم دەتۆرێ خۆنی مەسووچ و تاوان. وەسفی جوانی تۆ دەکەم بە بەند و بە هۆندراوان، لە جوانیدا بێوێنەی ناوت کەوتە ناو ناوان. شرقەی لە کۆڵمەی دێنم وەکی هار پێسی و هاوان، دەبێ شاجوانی دونیا بۆ دابنێ پێڵاوان. بە سەداقەی سەری بم ناشێ نازدارەی پیاوان، بە سەداقەی سەری بم ناشێ نازدارەی باوان. ئەگەر بابت مەڕدارە ئەمن لۆی دەبمە گاوان، ئەگەر بە من ڕازی بی وەحدەم بە وەحدی پیاوان. بێلایەکت بۆ دەکڕم بێجگە لە زێڕ و پاوان، بۆ حەکیم ناتۆیە دەسوڕێم لەسەر چاوان. وەسفی ڕێبین نینۆیە بە بەند و بە هۆندراوان، بۆ باری دۆست دەڵێم بە بەند و بە هۆندراوان. دۆستم سەید هیمدادە هاتوومە گەعدەی پیاوان. هەی خوایە گیان لەبەر چییە هەمن تاڵە ژیانم؟ هەی خۆشی بۆتە دوژمنم، دایم هاوڕێی گریانم. هەی لەوەتەی خۆم دەناسم سێزدەیەنی و چەوانم، هەموو کات ڕوو خۆش بوویمە لەگەڵ هەموو دۆستانم. قەت ئەو حادەتم نییە خۆم بە گەورە بزانم، وەکی منداڵی خەڵکی هەمیش وەکی ئەوانم. قەت پۆزم لێ نەدایە بە پارەی ناو گیرفانم، یان لەسەر کوڕە فەقیری درێژ بکەم زمانم. بەڵام نازانم بۆچی لای خەڵکی بە گومانم، نە کەسێکی خراپم نە بوختانچی و دوزمانم. بەخوای هێن دڵم توندە هەر دەڵێی لە زیندانم، هەمووی لە باشی خۆمە غەریبم بەستە زمانم. بەڵام هەندێ حەز دەکەن حەز دەکەن بە شکانم، ئەمن لێرە پێی دەڵێم جێ بگرە برای جوانم. ئەگەر مەوزوع هەرچ بێ شای بە سەپان نازانم، مامۆستام لەو بەزمانە بە تاکتیکە پیلانم. هەزار دۆستی ئەو هالە دەبێ ببتە گاوانم، من بەخۆم ناڵێم گەورە قەت ناڵێم پاڵەوانم. بەڵام ئەگەر حەز دەکا با بکا ئیمتیحانم، بەڵام ئەگەر حەز دەکا با بکا ئیمتیحانم. با زۆری لەسەر نەڕۆم تێک نەدەم بەندەکانم، هەرکەس ڕێزم لێ بگری بە برای خۆمی دەزانم. هەموو کەسم خۆش دەوێ ئەمن چووکەی هەمووانم، پایەدار بێ پەیوەند لە مەرەداتی دەڕوانم. دۆستم ئەحمەد فەرهادە بە برای خۆمی دەزانم، ئەوە جوانی بۆ دەڵێم چووکەی ئاسۆی ئیسکانم. بۆ ئەحمەد خۆشناوە لێک دەدەم بەندەکانم، پایەدار بێ سەرکار. سەرکاری بەلاشاوەی بە برای خۆمی دەزانم. یاڕەبی بێ بەڵا بێ سەرنج دەبان دەکانم. لە ڕاست حەمە ڕەش پۆشی ئەمن ڵاڵم نازانم. ئەی هەمووی لە داخی کچێکە دڵی من دێوانەیە. ئەی دڵم شێت و دێوانەی ئەو زووتە چاوانەیە. باڵداری عەشقی تۆمە دڵی تۆ هێلانەیە. شیرینی عەشقی منی فەرهاد لەو شێوانەیە. جوانیم دەلی لە شێوەی زۆر جوان و شەهانەیە. باخەوانی عەشقی تۆم ئەو جووتە سێوانەیە. دڵم سەرمەستی جوانی ئەو جووتە لێوانەیە. بەڵام یاری نەشمیلە لە من بەماهانەیە. دڵ لە سای سەری تۆ دەسوڕێ پەروانەیە. لەبەر ئەو سینگەی دەمرم هەمووی خانە خانەیە. گیانە جوانی تۆ جێگای هەزار تیر و تانەیە. بۆ مەلا وشیاری ئەلحەقی پیاوانەیە. بۆ حەمودی هەڤاڵان حەمە جوانی بۆ دەڵێ و دەسوڕێ پەروانەیە. سەرکاری بەلاشاوەی ئەوەتە لێرانەیە. سەرکاری بەلاشاوەی خودی خۆی لێرانەیە. دۆستم حەمە ڕەش پۆشە ئەلحەقی پیاوانەیە. ئەلحەقی پیاوانەیە. ئەی سەرێک و هەزار سەری شێتت کردوومە پەری. ئەی سەرێک و هەزار سەری شێتت کردوومە پەری. بەس پێم بڵێ بە کێ چووی ئەتوو ئۆندە حەبقەریە. ئەی سەحری یەک ماچت چەندە هەتا ببمە مشتەری. با لەسەر تۆ بمکوژن وەکی کابرای قەیسەری. گەر دەڕۆی لەنجەی دەکەی دەڵێی پاو و حەمبەری. گەر دەڕۆی لەنجەی دەکەی دەڵێی پاو و حەمبەری. ئەگەر ئەو ببتە ئەسمەر ئەمنیش دەبمە مامەری. دەرێ لە تۆ بکشێوە ئەتوو کەنژین بە شەری. بە ماچت سەرخۆش دەبم حەینە دەڵێی میلەری. با لەسەر تۆ تووشم بێ ناخۆشی و دەربەدەری. جوانی وەک تۆم نەدیوە گەڕاوم لە پشدەری. حەمودی هەڤاڵان نۆرەی ویگەیە سەری. دۆستم حەمە ڕەش پۆشە یا ماڵە پێغەمبەری. دۆستی بەندۆی باریە ڕێزی ویم لەسەر سەری. ئەوەش سەید هیمدادە یا ماڵە پێغەمبەری. حەمە جوانت بۆ دەڵێ یا ماڵە پێغەمبەری. مەنتق جوانی تەسویر کە یەکەمین مسەوەڕی. یەڵە جوانی لێدا زانۆ جوانی لێدا ئەشهەد بێ ڕکابەریە.